خوشیستان کرونا زۆر بیرکردنەوەی ئێمەی گۆڕی تەنانەت وای کرد بازارکردنمان لە ڕێگەی مۆبایلەکانمانەوە ببێتە بابەتێکی تر ببێتە واقع. ناچار بین لە ڕێگەی مۆبایل و ئەو پلاتفۆرمە زیرەکانی کە لە بەردەستماندایە ئێمە داوای کۆمەڵێک پێدایستەکانی ڕۆژانەمان بکەین. واتە شێوازی بازارگەری وای لێهاو لە ڕێگەی ئەو ڕێکلامانەی دەهاتە بەردەستمان لە ڕێگەی ئەو پانەی کە دەهاتە بەردەستمان داوایشتمان دەکرد. بەڵام بابزانین کاریگەری ڕیکلام چەندە گرنگن بۆ بازارگەری ئۆنلاین کە ئێستا خەریکە ودۆر لە هەرێمی کوردستانیش پەرە دەسێنێت. لەم پرۆگرامەدا باسمانەوە کردووە کۆمەڵە گەنجێک مانێناوە کە تەنانەت کۆمپانیای ئەو دلیڤەریانەیان داناوە کە ئێستا خواردن و شتومەک و پێدایستی دەگەیەنن بە هاوڵاتیان. بەڵام بەتەنها ئەو مۆتۆرسکیلانە بەس نییە بۆ ئەوی کە کارەکەیان سەرکەوتو بێت، پێویستیان بە ڕیکلامە. واتە تا ڕیکلام لە پشتی کارەکەیانەوە نەبێت ڕەنگە نەتوانن سەرکەوتو بن. بۆ هەموو بوارەکان بە گشتی بازارگەری ئۆنلاین پێدایویستیەکانی ڕیکلام و ئێستا گەیشتووین بەکوێ، ئێمەی کورد لە کوێداین، پێمان وایە لەمە زیاتر پەرە دەسێنین یان لەم خاڵەدا چەق بەستوانە دەمێنینەوە؟ ئەمانە کۆمەڵە پرسیار ئاواسەی میانەکەمان دەکەین. زۆر بەڕێز پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر سەلام نەسرەددین بە ڕێزان پسپۆڕی بواری ڕیکلامن و لە هەمان کاتیشدا سەرۆکی بەشی ڕاگەیاندنی زانکۆی سیستێمانین. پرۆفیسۆر زۆر زۆر بەخێرسان زۆر سپاس بۆنەوەی کە پرۆفیسۆریە ناوە داالەکەی لێکم بۆچم بۆ پرۆفیسۆرەکە هەروەشتاڵارەوە. دکتۆر، لای خۆمان بابەتی ئۆنلاین و بازارگەری ئۆنلاین لە چه ئاستێکدا بەلەوە دەست پێ بکەم؟ بەڵێ، وەک دە قسەکانی بەڕێستە ئاماژەت پێدا، بازاری ئۆنلاین لە ساتەوەختی بڵاوبوونەوەی هێڵی ئەنتەرنێت و خزمەتگوزاریەکانی ئەنتەرنێت بە شێوەیەکی سەرەتایی دەستی پێکردووە. بەڵام ئەم دەست پێکردنە بە دڵنیاییەوە پێویستی بە شارەزایی و بە لێهاتووی و بە شێوازی بەکارهێنانی بەکارهێنەرەکانە، چونکە ئەگەر تەنها خاوەند بەرهەم بێت شتەکانی بڵاو بکاتەوە لە ئەنتەرنێت، بەڵام وەرگرەکە شێوازی مامەڵەکردن لەگەڵ یان نەزانێت و نەزانێت چۆن پەیوەندیەکانی دروستکات و نەزانێت چۆن داوای شتومەکەکان کات، بە دڵنیاییەوە بە سستی دەڕوات. واتە لای هۆشیاری هەردوو لای پێویستە. بە دڵنیاییەوە هۆشیاری هەردوو لای پێویستە، چونکە شێوازی بازارکردن بە ئەلەکترۆنیەکەی جیاوازە لەو شێوازەی کە بە باڵەن نۆرمال بە ئاسایی ئێمە ڕۆژانە لە ژیانی ڕۆژانەمانە ئەنجاممەدا، یا هەتا چشکی کە ئەنچێتە بازارەکان، بازاری ملی بێ یا مارکێت و مۆڵە گەورەکان بێ یا هەر شوێنیشکە بکاتێک کە بازارکردنەکات، ڕەنگە پەیوەندی نیوان کەسەکان و جۆری ناسینی کەسەکان ئەمانە ڕۆڵێکیان هەیە کەم تا زۆرێک. بەڵام لە بازارکردنی ئەلەکترۆنیە زۆر جا تۆ بەرکەوتنت لەگەڵ کەسانێک دەبێت کە نایەن ناسیت. یەکێک لەو تایبەتمەندیانی کە لە تەکنۆلۆجیای هەیە بریتیە لە نادیاری جۆری وەرگرەکان، لە ناسینی جۆری وەرگرەکان تۆ نازانی. بەڵام لە ڕێگەی ئەم هێڵە ئەنتەرنێتانەوە کاتێک کە تۆ بابەتەکانت دەگوازیتەوە، ئاشکرایی دەکەی، دەیناسێنیت، بە دڵنیاییەوە دۆ سنوورە جوگرافیە زۆر زیاتر تێ ئەپەڕێنێت کە تەسەوریەکەی. چونکە ئێمە کاتێک لە ڕێگەی هێڵەکانی ئەنتەرنێتەوە دەمانەوێت بە بەکارهێنانی هەر ئەپێک بێ یان هەر پێگەیەک بێ کە خۆمان دروستیکەین یان کەسانێک بۆمان دروستکەن و بیکەینە ناوەندێک بۆ گواستنەوەی زانیارەکان، بە دڵنیاییەوە سنوورەکانمان تێ ئەپەڕێنێت. جۆری ئەو زمانی کە ئێمە لە ڕێگەیەوە بە زانیارەکانی دەدەگوازنەوە تا زمانەکانمان گژگیرتر بێت، فرەتر بێت، جیهانیتر بێت، بە دڵنیایی وەرگرەکانیشمان زیاترەکەن. بەڵام ئێمە ئەگەر بمانەوێت بۆرمنە لە سنووری پارێزگای سلێمانیە لە سنووری هەرێمی کوردستانە، زیاتر وەرگرەکانمان چییە؟ بە پلەی یەکەم کورد، دووهم ئەوانەی کە لە ناو هەرێمی کوردستانە نیشتەجێن، عەرەبە، تورکمانە، فارسە، هەر کەس و ڕەگەز و نەتەوەیەکی کێ بیانیەکانە، نێردەکانە، هەموو ئەوانەی کە لێرە نیشتەجێن. کەواتە جۆری ئەو بابەت و شمەکانش کە ئێمە دەیگوازینەوە بۆ چی دەگوازنەوە؟ یان یەکێک لەو تایبەتمەندیەکان دەبێت بزانین ئێمە مامەڵە لەگەڵ چیا ئەکەین، ئەمانەوێت لەگەڵ چییە پەیوەندی بەسین و چش بکەینە کڕیار کە خواستی هەبە لەسەر شمەک و کاڵاکانمان. بۆیە وەکو بەڕێزدا ئاماشە پێدا دووبارە هەندێک ئەگەر ئێمە بین سەری هەندێک لە گۆڕانکاریەکان بکەین لە ژیانی مرۆڤایەتیدا پێویستی بە چەندین ساڵ هەبوو بۆی قۆناغێک تێپەڕێنن، بەڵام کۆرۆنا تەفزێشی یا بازێکی یا بەسەر کۆمەڵێکشدا کە ژیانی مرۆڤەکانمان زۆربەی زۆری گۆڕانکاری بەسەرها. یەکێک لەوانە بازاری ئەلەکترۆنیە، یەکێک لەوانە کرینی ئەلەکترۆنیە. یانی ڕاستە فرۆشیارەکە یا خاوەن بەرهەمەکەی دێتە سوقەکاکە، بەڵام من چۆن مامەڵەی لەگەڵەکەم؟ کۆرۆنا ناچاریەکی دروست کرد کە ئیتر نەمانتوانی لەبەردەمیا بوەستی.
بوو بە پێویستی لە ژیانمانە کە لە ڕێگەی شاشەی مۆبایلەکانمانەوە لە ڕێگەی کۆمپیوتەرەکانمانەوە ئێمە بگەڕێن بە دوای ئەوەی کە پێویستمانەوە بەدەستی بخەین چونکە ناتوانین بچینە دەرەوە بۆ منە ئەو کەرەنتینی کە ڕوویدا ئەو مانەوەی لە ماڵەوە کە ڕوویدا لەو چەند فترا کە ئێستش هەندێک شوێن دووبارە ئەبێتەوە یا سێبارە ئەبێتەوە کەواتە ناچاریەک دروستەکەن ئەم ناچاریە دواتر پەیوەندیەکی بەهێز دروستەکە لە نیوان فرۆشیار خاوەند بەرهەم لەگەڵ کڕیارەکە کە بەکرهێنەری تۆڕە کۆمەڵایەتیەکانە پێگە ئەلەکترۆنیەکان و ئەنتەرنێتیش بە شێوەیەکی گشتی دکتۆر تایبەتمەندێتیەکانی ڕیکلامکردن ئەگەر تۆ بۆ لە ناو ئەلکترۆنیا تا ڕیکلامەکە بکەیت تایبەتمەندێتیەکانی جیاوازە لەوەی کە تۆ ئەگەر ڕیکلامێک لە دەرەوە ئەگەر بە شێوازێکی ئەلکترۆنی نەبێ بازار بکەیت جیاوازی هەیە چونکە تۆ ڕاستەوخۆ ئەو مرۆڤانی کە بە شێوازێکی ئەلکترۆنی بازارەکە بابەتەکە بەری ناکەون تەنها بە چاو ئەیبینن و ئەگەر تۆ خۆت بچی بۆ کڕینی بابەتێک دەستەی لە ئەگەر قوماشە بێ بۆ نبوونە جوان سەیری ڕەنگەکەی یەکەی تایبەتمەندێتی ڕیکلامەکە جیاوازی هەیە لەگەڵ ئەوەی کە بۆ ئەوەی کە خەڵکەکە زۆرتر ڕابکێشیتڕاستگۆیی بابەتەکەی هەر بە شێوازێکی گشتی تایبەتمەندێتیەکانی ڕیکلامی ئەلکترۆنی چ جیاوازێکی هەیە لەگەڵ ڕیکلامەکانی تر لە ڕووی فۆرمەوە بەرهەمێنانی ڕیکلامێک بۆ هەر بابەتێک دەبێت هەڵگری کۆمەڵک پێوانە بێت پێوەری کۆمەڵک پێوەری تابێت یەکێک لەوانە ڕاستگۆیی یەکێک لەوانە بوونی متمانە تۆ چۆن ئەو متمانەیە دروستەکەیت من لە ڕێگەی ئەو بابەتی کە لە ساڵانە لەگەڵ خوێندکارەکان ئەو هەفتەی ڕابردوش لەگەڵ گروپی چکە لە خوێندکارەکان باسمان کرد هەمان پرسیارم کرد چێ لە ئێوە بۆ نمونە لە ڕێگەی پێگە ئەلکترۆنیەکان یا لە ڕێگەی پەیامە ڕیکلامیەکان و بڕیاریکردنی شمە جێگەدا ئایا پەیامە ڕیکلامیەکان سەرچاوەیەکی زانیاری بڕواپێکراوە بە سوودن بۆ بڕیارەکانی من وەکو تاک وەکو کڕیار وەکو بەکاربەر بەداخەوە تا ئێستشی لەگەڵا بێت چونکە ئێمە چەمچەکەی هێشتا لە ناو تاکەکانی کۆمەڵگەی خۆمانە ڕیکلام وەکو پرۆپاگەندەیەک بین کە لە ڕووی چەمک و واتا و ئامانجەوە جیاوازیان هەیە بەڵام بۆ ئەمە ئەم تێگەیشتنە هەیە بەشێک لەوە نەبوونی ئەو متمانەیە کە با ڕیکلامەکان دروست بووە واتە لە پەیامە ڕیکلامیەکانە شتێک ونە کە پێوترێ متمانە بەتایبەتی ئەمەش باڵن لە بازارکاری ئەلکترۆنیە زیاتر زەقە بێتەوە بوو چونکە ئمە کاتێککە ڕیکلامێکەکەین لە ڕێگەی پێگە ئەلکترۆنیەکان یا ئەنتەرنێت بە شێوەیەکی گشتی بێگومان وێنی شمەکەکانە خێنە ڕوو وەکو بەڕێزیدا ئاماژێت پێدا ئێمە ناتوانین تەچیکەین دەستی دێبن هەستی پێ بکەین بزانین کواللیتەکەی باشە جۆری قوماشەکەی ڕەنگەکەی هەتا دوای بووە لە بەروی لە وێنەیە ئێمە ناتوانین کۆمەڵک ئیفێکتات و کۆمەڵک ئەلوانی جیاواز و بریقەداری و واتە کۆمەڵک دەستکاری ئەتواندرێ بکرێت کە وێنەکە سەرنج ڕاکێشتر نیشان بدرێت کاتێک کە تۆ شمەکە کەت پێ ئەگات ئەمە ئەو شتەنیە کە من داوام کردووە بۆ لە ڕووی ڕەنگەوە دەستکاری کراوە لە ڕووی قەباری وێنەکە و نیشاندانی دەستکاری کراوە کەواتە نەریتێوەتکردنەوەش نیێ لای خۆمانە ئەمەش یەکێکە لەو لە دەرەوەڵە کاتێک شتەکە کە باسی دەکات وەکو خۆی نێ بەدەتوانی بگێڕیتەوە وەکو خۆی بەڵام لێرە ئەوە دیە چونکە کاتێکە بێ بە ماڵ لەسەرت یەکێک لەو شتانێک تریش بۆ منە لە کاتێک ئێمە قسە لەسەر ڕیکلامەکانەکەین لە پێگە ئەلکترۆنیەکانە وەکو وتم جیاوازەکە لە چیە لە شێوازی بەکارهێنانی ئامرازەکانشە بەدڵنیای ڕیکلامێک بۆ ڕادیۆ لەگەڵ ڕیکلامێک بۆ تەلەڤیزۆن لەگەڵ ڕیکلامێک بۆ ڕۆژنامە و چاپکراوەکان جیاوازیان هەیە لێرش بە هەمان شێوە جیاوازیەکان هەیە لە ڕووی شێوازی نیشاندانەوە بەڵام بنەماکان هەمان بنەماە ئەبێت بۆت بلە ڕازگۆ بێت ئەبێت لە ڕووی نرخەوە زانیارێت لە ڕووی شمەکە و کاڵاکەوە زانیاری تەواوی لە بەردەستا بێت لە شوێنی دەستکەوتنی ڕیکلام بەرهەمەکە زانیاری تەواوی لە بەردەستا بێت و کار ئاسانی زیاتریشی ئەبێت تیابێت بۆ بەکاربەرەکە بۆ لەبەرەوەی ئادەتەن ڕیکلام لە پێگە ئەلکترۆنیەکانە هەم بۆ فرۆشیار هەم بۆ کڕیارش کات زۆرتر کەمەکاتەوە بە بەراورد لەوە کە ئێمە ڕیکلامیشی تەلەڤیزۆن دەبینین بۆ لەبەرەوەی کامەیە ڕیکلامیشی تەلەڤیزۆن دەبینین لە شاشەی تەلەڤیزۆنەکانەوە هەنگاوانین بەڵام ناتوانین یەکسەر داوای کڕینی بکەین بەڵام لە ڕیکلامی ئینتەرنێتیە یەکسەر داوای کڕین دەکەین واتە ڕیکلامی ئەلکترۆنی جیاواز لە ڕیکلامی شێوازەکانی کە کارلێک هەیە لێرە ڕاستەوخۆ ئەتوانین لەگەڵ فرۆشیارەکەیە بۆ نمونە تۆ داوای شتمەکەکە بکەیت داوای کاڵاکە بکەیت کاتی گەیشتنی چۆنەتی گەیشتنی بڕی چۆنەتی پارەدانەکە خێراتر لە ڕووی کارلێکەوە بەڵێ لە ڕووی کارلێک واتە تەفاعلێکی بەهێزتر هەیە بەبراون لەگەڵ ڕیکلامی ئامرازەکانیکە ئێمە ڕیکلامی تەلەڤیزۆنی ئەبینین لە شاشە تەلەڤیزۆنەکە بەڵام ناتوانین یەکسەر کۆنتاکتی لەگەڵاکەین دواتر ژمارە تەلەفۆنەکەی وەرەگرین بەڵام لە ڕێگە ئەلکترۆنیەکەوە بە پێچەوانەوە لەبەر ئەوەی ڕاستەوخۆ وەڵامەکە دەهاتەوە
بون من منگر رکلامی که گشت بکنم رکلامی که بینم سبارة بشونی چی گشتیاری زنیاره کنی تیار جمع تلفن کنی تیار راست خود هم دو چرکه ساعتی ها که من رکلامی که بینم پیوندیش بکنم کارته اما کاری که باعث کنی تای بند من دکی گران کاری چی نوعی تیار لاروی پیکات گشت کنن همان شده باشه دکتر چند کیتر لنجو بابتی بازارگریه هست بازارگری بازار یعنی بون من کاتک بازار رکم هیا بازار بو کالاش مگه کم دادوس ما و بله لطورا کمالات کنن سپانسری کم پاره ترخانه کم بو وی که من بتوانم پانی یشکی من بگات دستی هزار تین بکار بری تورا کمالات کن بون من جای وای تو صد دلار لپوست که ایام امروز هزار تین کس لسنوی پارسگی سلیمانی ام پوستی من چه تبردستی بی بینی تو کالا کم بناسره بله خود باعث که لحظه‌ای که ارکانت پسی و زورینیان ولع مکان او بو نخیر او رکلامانه نبود تو کاری وی که سرنجان راب کشید بچن امشب مکان بکرینیم بو کریم بله پیدوانی ل کردستان دا خوان کار کن دبید بی ل گورینی بیرو ایدیای ورگر کنیم که نو پیش اوی سپانسر کن کن یعنی من به تزرر بیان تنها پر خارج کردن هیچ کاتی رکلام زرر نکات بو لبروی او پاری که ایدا بو رکلام که با شوی چی نراسه خودش تو سرش مکو کالا کن پاره که دزکه به تو یعنی که تک من یک خوان برهم شمشک میه کالا کم یا رکلام شمک کن مفروشم هل لو نرخی که شمک کن پیکر یا برهم میه نا ای کم با داتا تا او روزی که دی فروشم چند خرجم خرجیم هیه به هموش تکانو دواتن نرخی هر شمشک للای من درکه و چند اکوید لسر من که فروش مو، آبی بزنم چند بچه نیفروشم. کاماته. او پاره که برکلم، او پاره بو گواسنو، او پاره بو حلقتن، او پار، وقتی کوی او پارانی که خرج کرد، سرانجام با کاربری کوتاهی پاره که آید. بوی اگر دلیل رکلم، او پاره که لرکلم خرج کرد، قطعا بازار حساب نیه با بخوان برهم که. یه مگه سعی داده کن بکن. سالانه لسر آسیا جهان با میلیارها دلار خرج کرد. لبواری رکلامه. اگر بپرسین امپاری رو چون خرج کرد، بو خرج اکری اصلاً. اما نه تو اون بپیار رکلامیش، شما بازار کاری که بکنین، اتوانین بالام یارم تیداری که باشتره به بزرگتر ناسندن، بزرگتر گیشتن، بو راچشانی سرنجی بکار برکن باشه و چکر. که وقتا با سپانسر کردن بیا، با سپانسر نکردن بیا. هر رگای بر رگانه اما ابد. و کرکتام کار کن یا خواند برای مکان بیلوب کنه سایکولوژی تی جمعواری بکار بری کدی بزنن چیه چون که بکار بری گلا بودن لا کنداو بکار بری گلا اروپا ولاتی چی اروپی برای بکار بری گلا آسیا یا چی گلا آمریکا هر یکان پیکات کمالات یکان تایبد مندی خویه من امیو بزن بوم باسم لوکر بوم تا اسم رکلام و پروپاگاندا می‌دونیم. و کار کجی؟ آبی بیل لوب که تو یکم هنگاو بوی بزن من ام بوچر نبگرم جاره. ولا تاگ بکم که تا که من ازم پوشاک یک کردم رنگ رکلامی چندین کوچای پوشاک ببینم. کامیان اختیار کم، کامیان بجارده کم. تو من کارانتینه دوباره. الان باشترین. همیشه بدال نیاو قصلا سه باشترینه کن لسه جوری کوالیته کی لسه گنجایی نرخه کی و حتی دوایی. بله. همو امانش گران کردم. بودم نه امان زول یک رکلام کنی یک کنی نش تجربه نه بودم نه باز زقیدر اکه. تو چون اتوانی بچه رکلام که آگهی. که تا که اما سری پیگال اکتور نکنه که نوکوت من جوره ها استی تمنی تیا به هشاری تیا به ممنوعی تیا به دولمان تیا به گنجی تیا به پیدی تیا رگزیمی رگزینر حتی دوای که وقتا منو چون بتوانم معامله لگل اوور گریاب کم یعنی چون بیخون وایل بکنم سرنجار راب چشم اما خاله چی گرنگه بود دکتر کارتا با پیپ سپاری که برای استان کوالیتی رکلامی ایم لیسته لیتر آسته که تا چون رچاوی او کراو که تو ل رگه الکترونیات و کار رکلام کانی خود بلاو اکی تو ام تمنانی که آماجد پیکرد هر لمنالو و لگو ل کامل بوکانه و لب تمنو تا چون رچاوی او کراو که همو آسته کی تمنی تا کوالیتی رکلامی ایمه است کوالیتی کی باشه رچاوی او تعبت من جتیانه اکره که خوی پیوسته ل رکلام ها به دست خوش که هتی قصه سر کوالیتی که ایمه همیشه به با دو دیو لا بیخوانی نه و اتفاقا نمی‌بوده دلایل نکرده. اگر ما سری فرم تکنیک و
وێنە گرتن و نیشاندان بکەین بەرەو سەرەوە ئاڕات. بەڵام وەکو ناوەڕۆک سەی دەکەین یا وەکو بەکارهێنان ڕێگەزەکان شکستی تیایە، نوقسانی تیایە. نوقسانەکە لە چیایە؟ بەڵام خەلەلەکان لە چیایە؟ لە بەکارهێنانی ڕێگەزەکانە. بۆ نمونە کاتێککە مناڵ بەکارهێنێت لە پەیامی چێڕکلامی بۆ شتێکی دیاریکراو، ئەبێ بزانین تا چەند پەیوەندی لە نێوان ئەم ڕێگەزە لەگەڵ ناوەڕۆکی بەرهەمەکەیە. ئەمەیشەکە لەو خاڵانە کە زۆر جار فەرامۆشەکرێت یان بەمەبەست بەکارهێنێت. یعنی ئەوەندی کە من سەرنجم بە حکمی پسپۆڕەکەی خۆم و ئیشەکەی خۆم و وانەکانش کە بە خوێندکارەکان هەمیشە من دێم ئەم ڕێکلامانە ئەکەمەوە نموزە جیوانەکانم بۆی تەلەبەکان تێی بگەن. لەکوا ئێمە پێویستمان بەم مناڵ هەیە، لەکوا پێویستمان بە ڕێگەزی مینە هەیە و چۆنێتی نیشاندانیشە، چونکە خاڵی بەهێز هەیە، خاڵی لاوازەیە. ئایا من ئەم کەسایەتیانە ئەم ڕێگەزانە وەکو خاڵێکی بەهێز بەکارهێنم یا وەکو بەپێچوانەوە بە خاڵێکی نزم و لاوازە؟ ئەمانە هەمووی بمانەویانە منێ کە قسەم لەسەر کاری پێکاتە کۆمەڵایەتەکە کرد و لاەن سایکۆلۆجیەکە کرد ئەمەیە کە ڕەنگدانەوەی بن لەسەر تاکەکان، لەسەر بڕیاری کەسەکان، لەسەر بژاردەی کەسەکانیش. چونکە بۆ نمونە ئەو بابەتانی کە پەیوەندی بە خۆراکەوەیە لە پەیامە ڕێکلامیەکاندا دەیبینین، سەی دەکەین ڕێگەزی مێ و نێر بە هەردووکی بە ئاسە جاجیاکان تیایەتی، گەنجی تیایە، مەمناوەندی تیایە، بەتەمەنی تیایە، لە ڕێگەزی نێر بە هەماشەوە، مناڵ بە هەردوو ڕێگەزەکە تیایەتی. بەڵام چۆن من دێم پەیوەندی دەبەستم، پەیوەندی دەدۆزمەوە لە نێوان هەردوو لایەنەکە کە وەکو ناوەڕۆک لەگەڵ وەکو ڕێگەزی پەیامە ڕێکلامیەکان. ئێمەش ڕەنگە هەرێکەمان کە یەکێک لەو ڕێکلامانە ببینین مامۆستای بەڕێزدانمان هەبووە کۆمەڵێک مامۆستای وەکو ئێوە وانەکانیان بە ئێمە و تۆ ڕەنگە کۆمەڵێک سەرنجمان لا دروست ببێ. من بۆ خۆم سەرنجم لە سەرێکێک لە ڕێکلامەکانی حەزەکەم باسیکەم لە کاتێکا کە ڕێکلام بۆ چایەک ئەکرێ ئێمە لە وانەکانی سەرەتایی یا بەردەوام پێما بە هەمومان ئەم وانەیەمان خوێندۆ کە نابێ مناڵ لە ئاگر نزیک بێتەوە. بەڵام بەداخەوە لە ناو هەموو گەورەکانە مناڵێک چاکە ئەبات، چاکە ئامادە ئەکات و ئەیبا بۆ گەورەکان. بگومان خۆی پێم وابێ مامۆستا ئەمە ینی خەلەلێکی تیایە بۆ مناڵەکانی. بەبەستەکە کە من قسەکانم ئاماژە پێدا لە پێشترە من نامێ ناوی هیچ شوێنێک بێنم، چونکە ڕەنگ خۆش نییە و هەم لەمیشەوە ڕێگە پێدراو نیە. بەڵام زۆر ڕێکلامان هەیە ئەم گرفتانەمان تیا بەدی کردووە یا بەردەوامی شێشتا دووبارە ئەکرێتەوە. وەکوتم لە ڕووی فۆرمۆ، لە ڕووی بەرهێمێنانەوە تەکنیکی نوێ، شێوازی نوێ، وێنەگرتنی جوان و سەرنجڕاکێش بوونی هەیە، زۆر ڕاستە. بەڵام ناوەڕۆکەکە ئێمە بەکارێنان ڕێگەزەکانم کێشە تیابینینەوە، گرفتی تیابینەوە کە کاریگەری نەرێنی زیاتر دەبێت بە بەراو لەگەڵ دووارەم بابەتە کورتتان نەڵام هەویرە ئاوی زۆرەوێت. بەڵانی ئێستا وەکو ئەژین ئاماژی پێکرد ئەمە خەرر هەیە لە گەیاندنی پەیامەکە و ڕێگەزەکانی ڕێکلامەکەیە. لە کاتێکدا ئێستا کۆمەڵگای ئێمە بەداخەوە، کاڵم بەداخەوە، وای دەهاتووە کەسانێک بوون بە چۆنەڵی گەورەی نیە و تۆڕە کۆمەڵاتیەکان کە هەر کەسانێک نیە و تۆڕە کۆمەڵاتیەکان گەوریان دەکەن. ئەمانە دەستیان کردووە جۆرێک لە ڕێکلامکردن کە من بۆ خۆم ڕاوبۆچووی هەندێک کەس وەردەگرم هەر خۆشمان بینیومانە کاتێکەوەمان ڕێکلام بۆ شوێنێک دەکەن سیر دەکەی بینەری ئەم جۆرە ڕێکلامە زیاترە. تەنها بۆی من ئەم پرسیارم کرد تەنها زۆری بینەر گرنگە یان فیدباک و کڕیار مهمە بۆ ڕێکلامکردن. پرسیارەکەم ڕوونە؟ بەڵام ئێستا شتێکە بە بنشکمان ئێمە هەتا چێک لەناو ئەم کۆمەڵگایین ئەچین بۆ شوێنێک دانیشین کوپێ قاوا خۆینەوە، نانێکی نیوەڕۆ یا نانێکی ئێوارە ئاخۆین لەگەڵ کۆمەڵێک هاوڕێیا کۆ ئەبینەوە لە شوێنێکی گشتیان دەستەکەین بە وێنەگرتن سێلفی و سنابچات و هەتا دوایی کۆمەڵک تۆڕ بەکارهێنینەوەە دواتر بۆ بڵاوکردنی وێنەکانمان. ئەمە بۆ خۆی ئەبێتەوە جۆرێکی چی بازارکردن بە بێوەی خاوەند شوێنەکە یەک سنت سەرفکات. باشە، تۆچی لە شوێنێکی گشتیە دانیشی لەگەڵ کۆمەڵە هاوڕێتە یا لەگەڵ خێزانەکە تا دانیشت و چەند وێنەیەک بڵاوکردەوە حەزی من، ئارەزووی من، چێژی من ئەجوڵێنی بۆ سەردانیکردنی ئەو شوێنە کەواتە تۆ هاتی تەسویقەکەت کرد. باشە، کەواتە تۆ هاتی بە شێوەیەکی ناڕاستە خۆ ڕێکلامێکت بۆ کرد، چونکە ئێمە کاتێک قسە لەسەر ڕێکلامەکەین ئێمە زۆر جار دەبینی ڕێکلامکار بەبێ ئەوی بە خۆمان بزانین لە سوودی چێ، لە سوودی خاوەن بەرهەمەکە. مەسەلە لە ڕێکلام بەدڵنیایی و هەمیشە ڕێکلامکار ئامانجی ئەوەیە زۆرترین کەس پەیامەکان ببینێت. بۆ چونکە گریمانی ئەوە ئەکرێت لە کوی ئەو بینەری کە هەیە بۆ پەیامە ڕێکلامەکان
ڕێژەیەکی بەرچاو ئەگەر لە سا سیش بێت بۆ ئەو بەسوو دەبێت چونکە کاتێک کە تۆ بڕیاری شتێگە دەیت دەچی بۆ شوێنێک هەر ئەوە نیە تۆ بچیت و کۆتایی پێ بێت لە دوای تۆ وەکو ئاماژم پێدا کە تۆ چیت سەرنجی من ڕاکێشیت چێشیت لە لای من دروست دەبێت منی ژێچم سەردانەکەم کەواتە پرۆسەکە بەردەوامیە بێت ئەم بەردەوامیش کێ قازانجەکات خاوەن کارەکە بەڵام ئێمە نابێ یەک شیشمان لە بیرچێت نابێت کە قسە لەسەر ڕکلامەکەین تەنها چاو بیرکردنەوەمان لەسەر ڕکلامی بازرگانی بێت چونکە ئێمە دەتوانین بە هەمان شێوە بازاری ئەلکترۆنیش دروستکەین بۆ ڕکلامە نابازرگانیەکان یا بابڵین چۆن ئەو شەپۆلە بەهێزە هەیە بۆ ڕکلامی بازرگانی بەتایبەتی لە ئینتەرنێت و تۆڕە کۆمەڵایەتەکان و پێک ئەلکترۆنیەکان هەتا دوایی دامودەستگا حکومیەکانیش بەتایبەتی بۆ ڕکلامە خزمەت گوزاریەکان ئەو ڕکلامانە کە پەیوەندی بە دامودەستگاکان حکومەتەوە دەتوانن زۆر بەباشی سوودی لێ ببینێت کەمترین تێچۆنیشی تەیە چێت بۆ هەن لە ڕێگەی پێگە و سایتی دامەزراوە حکومیەکانەوە ئەتوانێت ئەمە کارا بکرێت چالاک بکرێت ئەو پارەیە کە ئەیدا بە دامودەستگاکانی کە کەمتری بکاتەوە بۆی بتوانن زۆرترین بەکار بژێت چونکە بمانەوە یان نەمانەوێت بەخواستی خۆمان نییە هەر ئەپێگەکەینەوە ڕکلاممان بۆیە باشە لانیکە بچووکترین سەرنج بۆ سەر ئەو ڕکلامە هەڵوێستەیەک بە تۆوە کات کە هەڵوێستەی دروست کرد کەواتە هەنگاوەکانی تر بەدوایە بیرکردنەوەیە باخ دروستەکان بەدڵنیایی و هیچ ڕکلامێک نییە بێ کاریگەری ئێمە قسەمان لەسەر کاریگەری لە هەموو شتێکە کاریگەری هەیە بەڵام ڕێژەکە و ئاستەکە جیاوازە و بابڵن هێزی کاریگەریەکەش ئایا کاریگەریەکە ئەرێنی یان کاریگەریەکە نەرێنیە بۆ من تۆ مناڵەکەی خۆ لەگەڵ خۆتایبەی بۆ شوێنە داوای شتێکت دیەکا بۆی ناکری کە تۆ وەڵامی ئەی دەدیتەوە بەڵام بە نەرێنی وەڵامم داوەتەوە ڕکلامەکەش بە هەمان شێوە تۆ دەشێت ئەی بیدیت هەڵوێستی لەلا دروستەکەی بەڵام دواتر بڕیاریکردنەکە دەشێت ئەو ساتە بێ دەشێت دواتر بێ لە ماوەیەکی دوورترە بۆیە کاتێکە قسە لەسەر ڕکلامەکەن پرۆسی ڕکلام و کاریگەری ڕکلام دوورمەودایە بە یەک قۆناغ کۆتایی نایەت و لە یەک شوێنیشە ناوەستێت.